سڵاوتان لێبێت بینەرانی پایتەخت میدیا. لە گەڕەکی کوردستانی شاری کەرکوکم، ئەوەی کە لە پشتی منەوە دەیبینن گردبوونەوەی ناڕەزایەتی ئەم گەڕەکەیە کە بەهۆی کەمی یاخود خراپی کارەبای نیشتیمانی لێرە خۆپیشاندانیان ئەنجامداوە. کرد کامێرەمانەکە ماکار بە دیمەنەکان بگوازێتەوە. وەکو دەبینن خۆپیشاندەران یاخود دانیشتوانی ئەم گەڕەکە بەهۆی خراپی کارەباوە ڕێگای side ی چوون بۆ دووبس و گەڕانەوە بەرەو کەرکوک داخراوە و تایەیان لەسەر شەقامەکە سووتاندووە و هەردوو side ەکەیان بە تەواوی داخستووە. من دەمەوێت گفتوگۆ لەگەڵ کەسێکدا بکەم کە لێرە داوای کارەبا دەکات. ئەوە لە کاتی خۆپیشاندانەکە کارەبا دیارە هاتەوە، کارەبا نیشتیمانی. کارەبا کارەبا. خۆپیشاندانتان کردووە، بۆ جادەتان داخستووە، کارەکەی چییە؟ کەس احترامان ناگری، کەس پرسمان لێ ناکا، کەس جوابمان نادا. تەلفۆن دەکەین دەرێ داخراوە، دەرێ ئێ دێنەوە نایەنەوە. نە مەسئولەک نە کەس نیەتە پێشمان. نازانین ئێمە چینە، هاوڵاتینە یان لە دەرەوە هاتینەوە. مەسئول لەگەڵمان قسە ناکا. مەسئول ئێمە نەبین، مەسئول نابتە مەسئول. مەسئول بووتە مەسئول لەگەڵمان قسە ناکەن. ئێ بابا لەم تێمگەینین، لەگەڵمان قسە بکەن، پێم بزانین بۆ نییە کارەبا. ئێمە ئەوە هەفتەیەکە کارەبامان نییە، ڕۆژی سەعاتێک دوو سەعات کارەبا بەشەکە. ئەمەش ئاومان دەوێ، ئەمەش بەشەرین، ئەمەش ئەمە دەوێ عالەمی، بۆ ئێمە بەشەر نین؟ حاشا حازر خۆ حیوان نین ئێمە. ئەوە ئێستا کارەبا هاتەوە. چەندێکە کارەباتان نییە؟ ئەوە هەفتەیەکە دێتەوە، نیو سەعات 10 دقە دێتەوە دەکوژێتەوە، دێتەوە دەکوژێتەوە. یعنی سەعاتێک بە تەواوەتی نایێتەوە. سەعاتێک ئاوەکە گەرم نابیتەوە. کارەبام نییە، مۆبایل شەحنمان نەماوە. لەکوێ بچینەوە قسە بکەین؟ نییە، بەخوای شەحنی نییە. ئەوە خۆ درۆچن ناکە بڵێ نییە. داواکاریتان چییە؟ داواکاریمان بێنە مەسئول سەیرمان بکەن، مشکلەکەمان بۆ حەلکان، شتێکمان بۆ دانێن، بێنە لەگەرمان قسە بکەن، بێ کاکە چییە مشکلەتان؟ کەس ناوێ، کەس پرسیارمان لێ ناکە، کەس لەگەرمان قسە ناکە. بەقوربانتان. بۆچی ئەوە چەندێکە بێکارەبان و ئەم جادێتان داخستووە؟ وەڵی تقریبا هەفتێکە بێکارەباین، کارەبامان لەم کاتەیە. ئیشەڵا دێتەوە کارەبا دێتەوە، ئیشەڵا دێتەوە و احتیمالە کێشەیەکی تەکنیکی هەبێ، ئیشەڵا دێتەوە. با قوربانتان. وەکو دەبینن. کارەبامان عیبی نەبوو، بەخوا ئەمە دوو سێ ڕۆژەوە لات، ئەمە کالێ هەفتەیەکە 10 ڕۆژەوە وان نییە. بەخوا ئەمە دوو سێ ڕۆژە کارەبا دێ، عیبی نییە. ئێ تو مەتمای نی ڕئیسەکە؟ باشەکە کارەبا عەیبی نییە، بۆچی ئەم ڕێگە سەرەکیە داخن؟ با من شتێک پێ بڵێم. کارەبا خۆ تو مەتمانی 24 سەعات بێ کارەبا، با لە ڕۆژەکە 10 سەعات، با 4 سەعات ڕئیسیە بێت، ئەوە کە تری مۆلیدێ برام. ئەمە کە دەیەوێ 24 سەعاتی کارەبا ڕئیسیە بێ نایدا برا کارەبا. لای من یەک هەفتەیە کە سەعات. بە قورئان خاڵۆ. تۆ بۆچی هاتی بۆ؟ والله خاڵۆ بۆ کارەبا. کارەبا کێشەی نییە. یاخە خاڵۆ مەقسەدم بێ، مەقسەد لە ڕۆژێکا سێ، ئێستا ئەم ئێوارەیە هەمی 2 سەعاتە بڕاو، خەڵکەکە چی کردووە؟ ئەی ڕۆژا ترسیتان نەکرد؟ واللهی یەک هەفتەیە، بەو قورئانەی هەمومان باوەڕی پێکەن، یەک هەفتەیە کاتژمێرێک کارەبا هاتووە. بە قورئانت دیوە لەم 7 ڕۆژە خۆم نەشۆریوە هەتاکو ئەم دەقەیە کە ئێستا مزاهەرەکەمان کرد. ڕۆژە خۆ نەشتووە؟ بە حەوت قورئان حەوت دانە ڕۆژە ئێست خۆم نەشتووە هەتا ئێستاکانە، هەتا ئەم لەحزەیە، لەبەرەوەی یەک سەعاتێک کارەبایاندا، ئەویش بۆ live مان کردەوە لە تیکتۆک و فەیسبوک، ئینجا لە ترسا دایانەوە. هیوادارین دەنگمان لەلایەن ئێوە بگا، پێیان بۆمانی چارەسەر کەن. وەڵڵی دایرەی کارەبا دێ خۆی ئەی بڕێ، بە قورعان دایرەی کارەبا دێ خۆی بڕێ، بە قورعان محافظ چارەسەرمان بکە، دەستخۆشی لێکەین، هاوکارمان بێ. ئێستاوە کارەبا هاتۆتەوە، ئەم کارەبا تاوکو کەی هەیە؟ بەخوا سەعاتێ دوان، ئەو پەری ناگاتە بەیانی. تەمەن درێژی، ئینجا ئەبێ بلێ إنا لله وإنا إليه راجعون، فاتیحایەکی بۆ بخێنەوە، ئەبێ مزاهرەیەتر بکەین. کارەباکەم خوێندووە، 4 هەفتەیە من لەسەر یەکە هاوارەکەم کاکە مانگی 12 وای لێ دێ بە خەڵکە کالێم، بەس کەس باوەڕ ناکا. ئەمە ساڵانە وای لێکەن، مانگی 12 ئەم فەتارەیە، بە قورعان هەتا مانگی 3 وای لێ دێ. بە قوربانت بم دەنگمان بگەێنن. براکەم تقریبا هەفتەیە زیاترەوەی پیاوی سەوە قسەی کرد لەگەڵتانە لەگەڵیانم جیران خۆمانە هەفتەی زیاتر ئێمە سوی داری کارەبا کرد داری کارەبا بێ شێوەیە نایە هەرە لێ باش و تەواو چەند جا چوینە بۆ داری کارەبای ئیسفادەی نیە چەند جاش کارەبا خەلەلی تیا بۆ مەحاویلە خۆمان ناو کۆڵانەکە پارەمان کۆ کردوتەوە چوینە بۆی مان کڕیوە و بە پارەش هاتوون نەبەستیویانە یعنی نازانم ئەوانە بۆچی شتێ معاش وەرەگرن کە داوای پارە لە خەڵکەکەن براکەمەوە هەفتەی زیاترە کارەبانی ئاو گەرم نییە هەفتەیەکە ئاو گەرم ئاو گەرممان نەدیوە بە قورئان کاکە تو بەبێ کارەبا داناشیم بەبێ کارەبا داناشم بەبێ کارەبا داناشێ هیچ کەسێ بەبێ ئامادە نییە چی بکەین براکەم هەتا ئەم دەقەیە کارەبا نەبووە کە کەوا کۆ بووینەتەوە خۆپیشاندانمان کردو سەر جادەمان کردو site ەکەمان کردووە ئەنجە داری کارەبا بۆ من کارەبا داتە وەڵای براکەم عەباڵت بەو ملەی من سعات دوانزەی شەوەرەوە کارەبا هەبوو چی بەم نەلێ بدە کارەبا بڕوا بکە نامینێ. وەکو دەبینن بینەرانی پایتەخت میدیا تا ئێستا گردبوونەوە و ناڕەزایەتی بەردەوامی هەیە سەرەڕای ئەوەی کە کارەبای نیشتیمانی هاتۆتەوە و ڕووناکی سەر شەقامەکان ئێستادا ڕووناکی هەیە لەسەر شەقامەکان و کارەبا هاتۆتەوە بەڵام تا ئێستا ئەگەر کامێرەوانەکەم هاوکار بێت تا ئێستاوە لەسەر شەقامەکە تایان سوتاندووە و هەردوو ڕێگا سەرەکیەکەیان بە تەواوی داخستووە بە ڕووی شۆفێران هاتون و چوون بە ڕووی شۆفێران داخراوە و خۆپیشاندان و ناڕەزایەتی بەردەوامی هەیە بەهۆی ئەوەی بە گوتەی خۆیان کە نزیکەی هەفتەیەکە لێرە بێکارەبان و کارەبای نیشتیمانیان خراپە و هەر بۆیە گردبوونەوەی ناڕەزایەتیان ئەنجام داوە. کاک سڵاو لێبێت پێم بڵێ دیارە نایە قسە بکات وەکو دەبینن کردبوونەوەکە و ناڕەزایەتی بەردەوامی هەیە دیارم دەمەوێت دیمەنەکانتان بۆ بگوازمەوە دیمەنی ڕاستەخۆن وەکو دەبینن هەر ئۆتۆمبیلێک لێرەدا کە بێت تێپەڕێت ڕاستەخۆ دەگەڕێتەوە بەهۆی ئەوەی کە ئەم شەقامە کە شەقامی سەرەکی کەرکوک دووبزە لێرە ئەم شەقامە بە تەواوی ڕێگەی هاتون و چوون داخراوە وەکو دیمەنەکان دیمەنی ڕاستەخۆن لە پایتەخت میدیاوە و هاوکات هێزە ئەمنیەکان لێرە بڵاوەیان پێکراوە بۆ ڕێگریکردن لە دروستبوونی هەر گرژی و ئاڵۆزییەک وەکو دەبینن ئەوە هێزەکانی پۆلیسی چالاکە مەدەنەکان هاتنە نێو خۆپیشاندان خۆپیشاندانەکەوە تاوەکو ئەوەی کە ڕێگری بکەن لە دروستبوونی گرژی و ئاڵۆزی و ینی هەنگاوی ئەوە بنێن کە ئەم ڕێگا سەرەکیە بۆ شۆفێران بکەنەوە چونکە ئەم ڕێگایە بە تەواوی داخراوە وەکو باسم کرد دیارە دەبینن دیمەنەکان دیمەنی ڕاستەوخۆن لە پایتەخت میدیاوە ساتی گەیشتنی پۆلیسی چالاکە مەدەنەکانە بۆ گەڕەکی کوردستان کە بەهۆی ئەوەی کە بە گوتەی خۆیان کارەبای نیشتیمانیان خراپە لێرە گردبوونەوەی ناڕەزایەتیان ئەنجام داوە. مام حاجی سڵاو لێبێت بۆ لێرە بەم بەم کاتە درەنگە بۆ ئەم ڕێگەتان داخستووە؟ وەڵاهی لەبەر کارەبایی بێ کارەباینە ئەوە هەر نۆ ڕۆژ لەمە کارەبامان ساعتێک نەدرایتێ لێرە یادی ئەمە چ بکەین کاکە بێچارەین و مەجبورین هاتین باز دادەمان گرتیە لەوە باشترە. چەندێکە بێ کارەبان؟ وەڵا نۆ ڕۆژ دە ڕۆژ چار سەعاتیان نەداینێ. باشە ئاوی گەرم لە چۆ دێهێنێ کارەبا نەبێ زەحمەت نییە؟ وەڵا برا دەبێ وەکی زەمانی قەدیم دەبی تەنەکەی ئاوی تێکەین و ئاگری بە مل بدەین ئەگەر نا هیچی دیوە نییە. بە پەرەمێز؟ بە پرێمزیش تەواو نییە نەفتەکەش تەواو نییە یعنی کانی چمان دەدەنێ دوای ملت چی دەوێ ژیانی دەوێتن. لەو حکومەتەی ئەگەر نا بەزیمان بێن خۆیان لەگەل بیتن با ملەتەکە گورگ بیاخوا بە تایبەتی مەسولەکان ئەدی لۆ لە دەنگدانێ 24 سەعات کارەبا هەبوو ئەوان نەدەکوژاوە ماڵ بە ماڵ دەگەڕان بەس ئەو ملەتەش ملەت نییە ئەگەر ملەت بی دەنگ بۆیانە نادا نە لە عەرەب نە لە تورکمان ئەگەر ئینسانەتیان نەبی وها نابن. پێم بڵێ دەست خۆش بێ ئێستا ئەو ڕێگایتان داخستووە یعنی ئۆتۆمبیلێکی زۆر لێ گیریان خواردووە لە هەردوو side ەکە کەی ئەم جادەیەکەنەوە بۆچی ڕێگەتان داخستووە یعنی بەخێر بێن بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین ئێمە حەزمان لێ نییە جادە لە خەڵک بگرین ئێمە من بۆ خۆم پیاوێکی قانونیم ئەفسەرم بەڵام کێشەکە لەوەیە ئێمە من بۆ خۆم چووم بۆ دایرەی کارەبا وەکو نوێنەری فەیلەق قسەم لەگەڵی کردووە وتۆتی کاک شۆڕش کارەباکەتان چاکەین بەڵام چاکشی نەکرد. تەنها 24 سەعات دە 12 سەعات کارەبای دای و دووبارە هاتووە فیزەکەی لێکردەوە لە کوێی دنیاە هەیە تۆ بێ محاولە فیزەکەی لێکەیتەوە قەی ناکە بەش ناکە مەسەلەن کارەبا کەم نەبووتەوە با بیکاتە ئەم گەڕەکە بکاتە چوار بەشەوە با لە شەو ڕۆژەکە پێ سەعات کارەبامان نەبێ ئەخ دەکرێت تۆ لە هەفتەیەکە یەک سەعات کارەبای مۆلی ڕێزی نەبێ ئەوە تەفەرموو من ئێوە لە ئێوارەوە تاریشی دانیشتینە کە میوانمان نەبووە دەستنوێژ وەڵای بەیانی تەلەفۆنم بۆی کرد بۆ داری کار وتمە کاکە من ئەمشەو بەیانی بە ئاوی سارد دەم و چاوم شووە ئەخە مەعقوڵە خۆ من لە لادیە نیم خەڵ لە هەشتاکانی شتی وا نەبوو نەک نەک لە 2025 26 کاک ئێمە هیوادارین حکومەت جەنابی محافظ بێت سەر خەت ئەمە کێشە کێشە من قەناعەتم بەوە نییە ئەم کێشە کێشەی کارەبا و نەبوونی کارەبا بێت قەناعەتم وایە کێشەکە دەست بێت دەستێک بە بە ڕای من بە ڕای ئەوە ڕای خۆمە تەوان بە ڕای من دەستێکە ئەگەنا بۆ مەنتقە هەیە کارەبای دەقەی نابرێ بەڵام ئێمە حەو ڕۆژ هەشت ڕۆژ کارەبامان نابێت. باشە لێرەوە چی بە لایەنی پەیوەندیدار ئەڵێیت؟ من داوا لە لایەنی پەروەندارە دەکەم زۆربەشیان ئەناسم زۆربەشیان ڕەفیق من و بە جەنابی محافزەوە بە جەنابی قایمقامەوە بە مدیری شورتەکانەوە زۆربەی هەرە زۆریان دەناسم بە عەرەب و کورد و تورکمانەکانیان من داوایان لێکەم خزمەتی ئەم شارە بکەن ئەم شارە لە ژێر پامانە نەوتی لێیە ئەم شارە هین ئەوە نییە لە ساڵی 2025 زابی تۆ کارەبا و ئاوت نەبێ بەڕاستی عیبەیە بۆ بەرپرسەکان هیوادارم هیوادارم بتوان خزمەتی ئەم خەڵکی شاری کەرکووکە کە خەڵکێکی دڵسۆزە بە هەموو پێکاتەکانیەوە بەخێر بێ سەر چاو زۆر سپاس ئەگەر کامێرەمانەکەم هاوکار بێ تا ئێستا ئەم ڕێگا سەرەکیە نەکراوەتەوە بە ڕووی شۆفێران وەکو دەبینن ئەو ئۆتۆمبیلانەی کە لە لە دووبزەوە یاخود لەو ناوچانەی سنووری کەرکووکەوە یانەوەی بێنە نێو کەرکووکەوە ناتوانن بێنە نێو کەرکووک بەهۆی ئەوەی کە بە سووتاندنی تایە لەلایەن خۆپیشاندەرانەوە ئەم جادەیە هەردوو شەقامەکە بە تەواوی داخراوە و تاوەکو ئێستا کێشەکەیان بە گوتی خۆیان چارەسەر نەکراوە ئەمە سەرەڕای ئەوەی کە کارەبای نیشتیمانی لە ئێستادا هاتووەتەوە بەڵام خۆیان باس لەوە دەکەن کە هاتنەوەی ئەم کارەبای نیشتیمانیە تەنها بۆ ماوەی کاتژمێرە بۆ دوو کاتژمێرە دواتر دەبڕدرێت و و بۆ هۆیەوە لێرە کارەبا لە دۆخ ینی کارەبا خراپە بۆیە ئەمان هاتوون گردبوونە ناڕەزایەتیان ئەنجام داوە وەکو دەبینن دیمەنەکان دیمەنی ڕاستەخۆن. خۆپیشاندان و ناڕەزایەتی دانیشتوانی گەڕەکی کوردستان بەردەوامی هەیە ئەوە دووبارە کارەبای نیشتیمانی بڕا وەکو دەبینن خۆپیشاندان هاوار دەکەن وەکو تەنزێک کە ئێستا کارەبای نیشتیمانی بڕا لە ماوەی سارەگێک بۆ دە خولەک کارەبا هات و دووبارە بڕایەوە. دەبینن هێزەکانی پۆلیس چالاکە مەدەنەکان لێرە بڵاویان پێکراوە تاوکۆی کە ڕێگری بکەن لە دروستبوونی هەر گرژی ئاڵۆزیەک و کردنەوەی ئەم شەقامە سەرەکیە هۆی کە هەردوو شەقامەکە لەلایەن خۆپیشاندەرانەوە داخراوە بە گوتەی خۆیان ئامادەنین کە ئەم شەقامە بکەنەوە تا ئەو کاتێک کە کێشەکانیان چارەسەر دەکرێت و وەکو دەبینن گردبوون و ناڕەزایەتی بەردەوامی هەیە. ئەمێ گفتوگۆ لەگەڵ کەسێکی تردا بکەم پێم بڵێ لەگەڵ کارەبای خراپن هاتوون لێرە خۆپیشاندانتان ئەنجام وەڵی ئەوە تقریبان دە ڕۆژە کارەبامان هیچ نییە. چەند جار چوونە دایرەی کارەبا ئەچنێ کاکە وەرە کارەباکە ئەخر لە چ قان ئەڵێن کاکە هینا کردوماتە سڕە ئەمە ڕۆژ نا ڕۆژێکە ئەو منطقەیە ڕۆژێکی دەن منطقەی تر ڕۆژێکی دەن ئەو منطقەی وا دەنگ ناکە هەفتەیەکەی بڕن لە چ قانونێکە بووە هاتوونە لە چێبڵەکان لە محاولەکان چێبڵەکانە کردووەتەوە ئەخرەمە لە چ قانونێکە. قەشمەریمان پێکەن کاکە ئەمە ئەمە حاڵەمە ئێمە حەزەکەین ڕێ لە خەڵک بگرین کاکەش لەبەر بێکارەبایی هیوادارم بەرپرسەکان بێنە جواب چارەسەری ئەم کارەبا بکەن وەڵی نازانم تا کارەباکە چانە بێ تا تا کارەباکەمان ئەوە بۆ کراوەتەوە ئێستا دێ. دەست خۆش بێت ئەو بۆچی کارەبا دێت و دەست خولەک دەبێت دوای دیسان دەبڕێت. بەس لەبەر جادەکە چۆڵکەین بەس هۆکارەکەی و جادەکە چۆڵکەین و بڕۆین کارەباکە بکوژێنەوە هیچ تر نییە بەس ئەوەنە کارەباکە بکوژێن و ڕێک ئەڕۆن تەواو. ناینە سەر جادە ئیشمان چیە خوارە بووینە شێتین بینە بان جادە ئێمە حەقمانەوەی کارەباکەمان بدەن هیچ ترمان ناوێت کارەبا هیچ هیچ شتێکمان لە حکومەت ناوێت لە هیچ شتێکمان کەم نییە بەس ئەوەنە کارەباکەمان بدەنەوە تەواو مەمنون یانی کارەباکەشمان نەدەنەوە حاڵەکەیان. باشە ژیانکردن لە ئێستادا زستانە دنیا ساردە بێ کارەبایی زەحمەت نییە؟ وەڵای وەخت ئامرین بە قورعان پێ شەش ڕۆژ ئامان نەکردە دەبان خۆمان ئەو گەرمان لە ماڵەوە نەبینیوە ئەیتر هیواداری کارەباکەمان بدەنەوە زۆر مەمنون دەست خۆش بێ. زۆر سپاس وەکو دەبینن هێزە ئەمنیەکان لە هەوڵدان تاوەکو ئەوەی کە ئەم شەقامە سەرەکیە بەڕووی شۆفێراندا بکەنەوە و خۆپیشاندەران بە شێوەیەکی هێمنانە دوور لە داخستنی ئەم شەقامە داوای مافەکانی خۆیان بکەن ئەوە داواکاری هێزە ئەمنیەکانە لە خۆپیشاندان لە خۆپیشاندەران وەکو باسم کرد دەبینن تا ئێستا گردبوونەوە و ناڕەزایەتی بەردەوامی هەیە بەهۆی خراپی کارەبا نیشتیمانی لە گەڕەکی کوردستان. بۆ کەس نهاتوو بۆ لاتان؟ بەخوا من قسە ناکەم. ئەڵێی ئەبوا یەک دوو بەرپرس باتایە بۆ لامان کەس نهاتوو بۆ لاتان؟ کوا کێی لێیە؟ ناوەڵا هیچ کەسێ نهاتووە. هەتا ئیسە کوا کێ هاتووە؟ ئەو ئەندام پەڕلەمانانەی کە دەنگمان پێیان داوە بووی ساکە هەموویان لێرانە حازر بوونایە بۆ هیچیان دیار نین. پێت وایە هۆکارەکەی چییە کە نان؟ ئێمە وەکو کوردێک لەم شارە دەنگمان بۆ کێ داوە؟ بۆ کورد نەمان داوە؟ ئەبوو یاساکە و بەرپرسانە لێرانە ئامادە بوونایە بزانن هۆکارەکە چییە خەلەرێک ئێمە خەلەرەکە چارەسەر بکەن لە دایرەی کارەباوە. تەواو دەستان خۆش بێت. پێشبینی واکەی کە بێن بەدەمتانەوە؟ بە تاکید پێشبینی واکەم دەبێ بێن. خاڵۆ بەس ئەم قسەیە مێوە. زۆر سپاس. خاڵۆ لێرە قسە وەکو دەبیننەوە پۆلیس چالاکە مەدەنەکانن دەیانەوێت کام شەقامە سەرەکیە بکەنەوە بە ڕووی شۆفێراندا وەکو دەبینن وردە وردە پۆلیس چالاکە مەدەنەکان بە ئاراستەی شەقامەکەیا دەڕۆن و داوا لە خۆپیشاندەران دەکەن کە ڕێگاکە بکەنەوە تاوەکوی کە ئەو ئاستەنگی بۆ شۆفێران دروست بووە ئاستەنگی نەمێنێت و شۆفێران هاتوچۆی خۆیان بکەن بەسەر ئەم شەقامەدا کە شەقامی کەرکوک دووبزە. والله باش والله خرابي باش اي والله والله لا ما زۆر تەسیرەکە. وەکو دەبینن شەقامەکە بەڕووی شۆفێراندا کرایەوە side ی چون بۆ دووبز کرایەوە لە ئێستادا شۆفێران بە شەقامەکەدا هاتوچۆ دەکەن لە ئێستادا. وەکو دەبینن ئێستادا لەلایەن هێزە ئەمنیەکانەوە هەردوو شەقامەکە بەڕووی شۆفێراندا کرانەوە دوای ئەوەی کە لەلایەن دانیشتوانی گەڕەکی کوردستان خۆپیشاندانیان ئەنجامدا و بە سوتاندنی تایە شەقامی سەرەکی کەرکوک دووبزیان داخست و ئەمە بەهۆی ئەوەی کە بە گوتەی خۆیان کارەبای نیشتیمانیان خراپە و لە ئێستادا لەلایەن هێزە ئەمنیەکانەوە هەردوو شەقامەکە کرانەوە و داوا لە خۆپیشاندەران دەکەن کە. بڵاوە بە بەم خۆپیشاندان و بەم گردبوونەوە بهێنن تاوەکو ئەوەی کە کێشەکانیان بە زووترین کات لایەن لایەنی پەیوەندیدارەوە چارەسەر بکرێت. دای وەلا.